سڵاوتان لێبێت، ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامی ڕۆژێکی نوێ، ئەچینە لای تەوەری دووەممان. لە تەوەری دووەمماندا گەورەترین event ی تایبەت بە نەخۆشی شەکرە لە شاری سلێمانی بەڕێوە ئەچێت لە 9ی تشریندا. لە 9ی تشرینی دووەمدا event ی تایبەت بە نەخۆشی شەکرە بەڕێوە ئەچێت و بە سپۆنسەری میدیایی دەزگای میدیایی کوردسات ئەم event ە بەڕێوە ئەچێت. ئێمە ئەمانەوێت زانیاری زیاتر لەسەر event ەکە وەربگرین و هەروەها لە دواییشدا بچینە سەر نەخۆشی شەکرە و هۆکارەکانی نەخۆشی شەکرە بە میوانداری زۆر بەڕێز دکتۆر داهات هەوێزی، پزیشکی هەناوی و شەکرە. دکتۆر سڵاو لێ بێت و ئەم کاتە باش. سڵاوتان لێ بێ، بەینتان باش. دکتۆر با لە event ەکەوە دەست پێ بکەین، بزانین event ەکە لە 9ی تشرینی دووەمدا بەڕێوە ئەچێت. با بە گشتی باس لە event ەکە بکەین، بزانین لە چەند بەش پێک دێت و بۆچی نەخۆشی شەکرە هەڵبژێردراوە بۆ ئەم event ە. زۆر سپاس بۆ ئێوە. خۆی نەخۆشی شەکرە نەخۆشیی بەربڵاوە، ئێستا بۆ نەخۆشیی سەردەم و ڕۆژی مانگی 11 کە بە مانگی نەخۆشی شەکرە دەیاندرێت، لەبەرەوەی 14 11 ڕۆژی جیهانی شەکرەیە. هەموو ساڵێک لەم مانگەیە لەم کاتانەیە چەندین چالاکی و event ی جۆراوجۆر ئەکرێت سەر ئاستی جیهانە. ئێمەش وەکو شاری سلێمانی بیرمان لەوە کردەوە کە event ێک بکەین کە وەکو هۆشیارێک بێ، وەکو ئاگادارکردنەوەیەک بێ بۆ خەڵک، کە ئەو خەڵکانەی کە مەترسی توشبوونیان هەیە بۆ شەکرە، ئەو کەسانەی کە بە عائیلی بە خێزانی شەکرەیان لەگەڵ هەیە چۆن خۆپاریزی بکەن، هەروەها ڕێگەکانی چارەسەرەکان چین و تازەترین توێژینەوە و تازەترین چارەسەرەکان چین. ئەم event ە لە سێ بەش پێک دێ، بەشێکمان کردووە کە ئەو بەشە پرسیارمان لە خەڵک کردووە، فەحسی شەکرەمان بۆ نەخۆش کردووە، بۆ خەڵک کردووە، بۆ لەناو شاری سلێمانی و لە شاری هەڵەبجەش و تەقریبەن نزیکەی 1000 کەسمان وەرگرتووە، ئەو کەسانەی کە ئەسڵەن شەکرەیان نییە و پێشیان نەزانیوە کە شەکرەیان لەگەڵایە، ئایا تووش بوون، هەنێکیان تووش بوون بە خۆیان نەزانیوە، هەنێکیان مەترسی تووشبوونیان هەیە و هەندێکیان لەوانە پەیوەندی بەوە هەیە. من ئەتوانم لێم بەرنامەیە باسی هەنێ لە دەرئەنجامەکانی ئەم توێژینەوەیە بکەم کە بەڕاستی ئەم دەرئەنجامانە تۆزێک شۆک بوو بۆ ئێمە، لەبەرئەوەی کە ئێمە بەپێی هەموو ستاندەرجە جیهانییەکان نەخۆشی شەکرە زیاتر لەو کەسانەی کە بە عایلی شەکرەیان لەگەڵە یاخود زیاتر پەیوەندی بەوە هەیە گەر کەسێک کێشی زۆر بێت، بەڵام لەم توێژینەوەیە بۆمان دەرکەوت تەنانەت تێکچوونی خەو یەکێک لە هۆکارەکانی دروستبوونی شەکرە و خواردنی خراپ یەکێکە لە هۆکارەکانی دروستبوونی قەڵەوی و شەکرە و هەندێک کەس هەیە کە بەس تەنها کێشی زۆرە بە عایلی شەکرەیان لەگەڵا نییە تووشی شەکرە بوون. کەواتە ئەمانە هەندێ دەرەنجامی تازەن کە لەوانەیە پێویست کات توێژینەوەی زیاتری لەسەر بکرێ. ئێمە لەو event ەیا باسی ئەکەین و بەشی دووەمی event ەکەمان کە ئەکەوێتە 9ی 11 ئینشەڵا ڕۆژی شەممە ئەکا کە بە سپۆنسەری دەزگای میدیایی کوردساتە بە خۆشحاڵی بە سپاسەوە cover ی ئەم event ە ئەکەن. ئەم بەشەیان زیاتر باسی توێژینەوە زانستیەکان ئەکەین کە لە چەندین panel پێک یەت، چەندین پزیشکی پسپۆری هەموو بوارەکانی کە پەیوەندیان بە شەکرەوە هەیە، پزیشکی پسپۆری هەناوی، پزیشکی پسپۆری نەخۆشیەکانی دڵ، پزیشکی دەرمانساز، باسی تازەترین چارەسەرەکانی شەکرە ئەکرێ لە ئاستی عالەمە و باسی ڕێگاکانی چارەسەرکردن و ڕێگاکانی خۆپارێزی ئەکرێ بۆ شەکرە. و بەشی سێیەمی event ەکە کە ئینشاڵا ئەکەوێتە هەفتەی داهاتوو ئەکەوێتە ڕۆژی پێنجشەممەوە، ئەمەیان بریتیە لە چالاکیەکی وەرزشی کە دامان ناوە ماڕاسۆنێ بکەین، ماڕاسونێکی گەورە بکەین لە پارکی هەواری شار بە بەشداری خەڵک، هەر کەسێک بیەوێ بەشداری بکات و بە تایبەتی ئەو کەسانەی کە شەکرەیان لەگەڵە. ئێمە ئەمانەوێ هانی خەڵک بدەین کە وەرزش بکەن، کە جووڵە بکەن، چونکە خۆی لە خۆیا دروشمی event ەکە بریتیە لەوەی کە زیاتر بجووڵێی، کەمتر شەکر بخۆیت، خۆشتر بژی. ئەمە دروشمی event ەکەیە، بۆیە ئەمەش ئێمە ئەمانەوێ هانی خەڵک بدەین کە بجوڵێن، وەرزش بکەن، چونکە بۆمان دەرکەوتووە و پێشتریش و لەم توێژینە تازانەش کە یەکێک لە هۆکارەکانی دروستبوونی شەکرە بریتیە لە نەجوڵانەوە. باشە دکتۆر پێش ئەوەی کە بچینە لای تەوەرەکە گفتوگۆیەکمان کرد باست لە ڕێژەیەکی زۆر مەترسیداری تووشبوون بە نەخۆشی شەکرە کرد. بەڵێ. ڕێژ ئامارێکمانە بەردەستە؟ خۆی بە عام لە عالەما ساڵانە ڕۆژ بە ڕۆژ نیشانەکانی شەکرە و نیشانەکانی دروستبوونی شەکرە زۆر زیاد دەکان، یانی بەتایبەتی لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئەویش بەهۆی پێوترێ بەهۆی ینی وای لێ هاتوو عەولەمە وای لێ کردوون کە جوڵەوە کەم بێتەوە و ئیشی office ی زۆر زیادی کردووە، خەڵک جوڵەی کەمە، بۆیە ڕۆژ بە ڕۆژ زیاکە بە تایبەتی لەو وڵاتانی کە ڕێژەی قەڵەویان زۆر زۆر، یانی ئیسە بۆ نموونە وڵاتێکی وەکو سعودیە نزیکەی 30% دانیشتوانەکەی قەڵەوە کە ئەمە زۆر زۆرە. ئەم 30% یەش هەموویان موعەڕەزن بۆی تووشی شەکرە بن. ئەمە هەتا لە ئاستی عێراقیشا ڕێژەی شەکرە زۆر زۆر زیادی کردووە، یانی تەقریبەن دۆزراوەتەوە، توێژینەوەیەک کراوە لە شاری سلێمانی تەقریبەن دۆزراوەتەوە لە 14% خەڵکی سلێمانی تووشبووی شەکرەن. بەڵام ئەم ئامارە. ببورە ئەم ئامارە بڵێینەوە لە سەدا؟ بەڵێ 14%. چواردەی دانیشتووی شاری سلێمانی. تووشی شەکرە بن. ئامارێکی زۆر نییە و بەڵێ زۆرە بەڵێ زۆرە ئەمە لەبەرئەوەی کە هێشتا بە پێی ستاندەردە جیهانیەکان هێشتا لە وڵاتانی خەلیجی و وڵاتە ڕۆژهەڵاتی ناوەڕاستەکان کەمترە باشە دکتۆر بەڵام 30%. باشە دکتۆر بەڵام باست لەوە کرد لە ناساندنی event ەکەیا باست لەوە کرد کە کەسانێک هەن ڕەنگە تووشی شەکرە بووبێتن بەڵام نەیانزانیبێت ئەکرێت بڵێین کە ڕێژەکە زۆر بەرزتر ئەکاتەوە؟ ئێمە لەوە ئەترسین کە ئەو ڕێژەیە زۆر لەوە بەرزتر بێت چونکە ئەوانەی کە تەشخیس کراون کە شەکرەیان لەگەڵە ئەو ڕێژەیە زۆر کەس هەیە ئەسڵەن تەشخیس نەکراوە یاخود فەحسی نەکردووە بۆیە زۆر گرنگە فەحسی پێشوەختە بکرێت بۆ نەخۆش، ئێمە لەو توێژینەوەی کە کردمان لەسەر 1000 کەس کردمان زیاتر بۆ کەسانی کە ئەسڵەن شەکرەیان لەگەڵە نەشیان زانیوە کە شەکرەیان لەگەڵە فەحسمان بۆ کردوون بەشێکی زۆریان شەکرەیان لەگەڵە. زۆر باشە با بێینە سەر نەخۆشی شەکرە با بێینە سەر هۆکارەکانی توشبوون بە نەخۆشی شەکرە بە گشتی چین؟ خۆی شەکرە ئەگەر پێناسەی بکەین بریتیە لە بەرزبوونەوەی شەکری خوێن بەهۆی تێکچوونی هۆرمۆنی ئەنسۆلین، هۆرمۆنی ئەنسۆلین ئەو هۆرمۆنەیە کە یارمەتی خانەکانەدا ئیسفادە لە شەکر بکەن. شەکری جۆری یەک لەو شەکرانەیە کە لە تەمەنی پێش تەمەنی 25 ساڵی دروست دەبێت زیاتر لە گەنجان و لە مناڵان ئەویش بە داخەوە ئێستاش هۆکار ئەویش ئەبینی کە ژمارەیەکی زۆر لەو کەسانی کە تەمەنیانشیان گەنجە پێش تەمەنی 25 ساڵی تووشی شەکرە بوون. ئەمە هۆکارەکەی زیاتر ئەگەڕێتەوە بۆ نەبوونی ئەنسۆلین یاخود بڕی ئەنسۆلینی لەش کەمە ناتوانێ شەکری ناو خوێن بخاتە ناو خانەکان و بۆیە شەکری ناو خوێن بەرز دەبێتەوە. کەواتە جۆری یەکەمی شەکرە بەهۆی نەبوونی ئەنسۆلینەوە دروست دەبێت. جۆری دووەمی شەکرە ئەنسۆلین هەیە لە لەشا بەڵام ئەنسۆلینەکە ناتوانێ ئیشی خۆی بە باشی بکات یانی یاخود active نییە یان چالاک نییە. ئەم جۆرەیان زیاتر لەو کەسانە دروست دەبێت دوای تەمەنی 25 ساڵین زیاتر لەو کەسانەی کە قەڵەون یاخود بە عایلی شەکرەیان لەگەڵایە. یاخود نەخۆشی چەوری سەر جگەریان هەیە یاخود زەختیان لەگەڵە یان زیاتر نەخۆشی درێژخایەنەکان ئەبێتە هۆی نەخۆشی شەکرە بەڵام بیرمان نەچێ یانی خەڵک وا زۆر تێگا کە بەس جۆری یەکەم و جۆری دووەم هەیە بەڵام چەندین جۆری شەکرە هەیە بۆ نە شەکرەیەکی تایبەت هەیە بە ئافرەتانی سکپڕ شەکرەیەک هەیە بۆ کەسانی کە نەخۆشی درێژخایەنی لەگەڵایە بۆی نەخۆشی درێژخایەنەکانەوە بۆی هەوکردنی پەنکریاسەوە یاخود بەهۆی تێکچوونی هۆڕمۆنی ڕژێنی سەر گورچیلەوە کە پێی وترێت Cushing syndrome تووشی شەکرە ئەبن. شەکرەیەکی ترمان لەگەڵا بەهۆی دەرمانەوە تووشی شەکرە ئەبن. ئەو کەسانەی کە ڕۆماتیزمەیان هەیە یاخود ئەو کەسانەی ڕەبۆیان هەیە یاخود ئەو کەسانەی دەرزی تێکەڵە و عیلاجی درێژخایەنی ئازارشکێن بەکارئێنن تووشی شەکرە ئەبن. دەرمانی نەخۆشی دڵ هیچ کاریگەریەکی لەسەر نەخۆشی شەکرە هەیە؟ نا، دەرمانی نەخۆشی دڵ تاسیری نیە بۆ شەکرە، بەس دەرمانی ڕۆماتیزمەکان بەتایبەتی ئەو دەرمانانەی کە پرینیزۆڵۆن یان هایدرۆکۆرتیزۆن یان دەرزی دێکسەمێسازۆن کە ئەمانە زیاتر بۆ ئازار بەکارێ ئەبێتە هۆی شەکرە و هەنێ جۆری تری شەکرە دۆزراوەتەوە ئێستا زیاتر لە مناڵان و لە هەرزەکارانا زیایی کردووە بە تایبەتی ئەو مناڵ و هەرزەکارانەی کە قەڵەون کێشیان زۆرە تووشی جۆرێکی تایبەتی شەکرە ئەبن کە پێیان وترێ MODY. MODY جۆرێکی تایبەتی شەکرەیە کە وەکو ئەوە نییە کە دەرزی ئەنسۆلین بەکاربێنێ وەکو جۆری یەکەم نییە بەڵام زیاتر لە مناڵانە دروست دەبێت ئەویش بەهۆی تێکچوونی شێوازی ژیان و تێکچوونی خەو و خواردنی خراپ و نەجوڵانەوە، ئێستا مناڵان قەڵەویان زۆر زۆرە، کێشیان زۆرە، نەجوڵانەوەیان زۆرە، تووشی جۆرێکی تایبەتی شەکرە ئەبن کە پێی وترێ MODY. باشە دکتۆر نیشانەکان چییە؟ من ئەگەر تووشی شەکرە بووبێتم بەڵام پشکنینم ئەنجام نەیابێت لە هەمان کاتا نەخۆشی شەکرەم هەبێت چ نیشانەیەک لە منا هەیە بۆی کە بزانم بەڕاستی گرفتێک لەم نا هەیە. نیشانە سەرەتایەکانی شەکرە یەکەم کەس یەکەم جار کە کەسەکە هەست بە نیشانەکان ئەکات زیاتر دەمی وشک ئەبێت یاخود میزکردنی زۆر ئەبێت بە تایبەتی لە شەوانا زۆر هەست بە میزکردن ئەکات چونکە عادەتەن ئینسان لە ڕۆژ زۆر تێبینی ئەوە ناکات چەنێ هەست چۆ بۆ تەوالێت بەڵام بە ڕۆژ بە شەو ئەگەر لە جارێک زیاتر بێت دوو جار و سێ جار ئەوە شتێکی تەبیعی نییە هەروەها بێتە هۆی دەست سڕبوون بێهێزی ماسولکەکان هەندێک کەس هەیە کێشیان زۆر دابەزێ لە پڕ کێشیان زۆر دابەزێ بۆ نمونە پارێزی نەکردووە یاخود ڕێجیمێکی زۆری نەکردووە بەڵام کێشی زۆر دابەزیوە ئەویش بەهۆی پوکانەوەی ماسولکانەوە دروست دەبێ یاخود ئەو کەسانەی کە شەکرەکەیان زۆرە و بەخۆیان نەزانیوە تووشی برین نەبن یاخود تووشی برینێکی بەسیت بن درەنگ ساڕێژ دەبێتەوە هەندێک لەو کەسانەی کە شەکرەیان لەگەڵە لەوانەیە لە سەرەتاوە بەس تەنها چاویان تەڵخ بێت یاخود بینینیان لێڵ بێت بەوەی ئەوە هەست دەکەن کە شەکرەکەیان بەرز بووەتەوە هەنێ جاریش هەیە کەسەکە تووشی شەکرە بووە بەخۆی نەزانێ و دوای ساڵێک بە ماکەکانی شەکرە تەشخیس ئەکرێ یانی تووشی جەڵدەی دڵ ئەبێت بەهۆی جەڵدەی دڵەکەوە ئەزانین کە شەکرەی لەگەڵایە یاخود گورچیلەی زەعیف ئەبێ بەهۆی گورچیلە سستیەکەوە ئەزانین کە شەکرەی لەگەڵایە ئەوە گاتە مەرحەلەیەکی زۆر پێشکەوتوو. زۆر باشە لەگەڵ ئەوەی کە هەندێک کەسمان هەیە نەخۆشی شەکرەیان هەیە و شەکرەیان بەرز دەبێتەوە بەڵام پێچەوانەی ئەوەش هەندێک کەسیش هەیە لەوەی کە شەکرەی دائەبەزێت ئەمەیان چۆنە؟ دابەزینی شەکرە، ئەگەر ئەو کەسانەی کە شەکرەیان لەگەڵایە و شەکرەیان دابەزێ، کەسەکە خۆی نەخۆشی شەکرەی هەیە، بەڵام زوو زوو شەکرەی دابەزێ، ئەم حاڵەتانە جارێ پەیوەندی بە جۆری دەرمانەکانەوە هەیە کە بەکارێنێ بۆ شەکرە، هەنێ جارێ پەیوەندی بە جۆری ئەنسۆلینەکەوە هەیە کە بەکارێن بۆ شەکرە، یاخود بڕی ئەنسۆلینەکەی زۆرە، یاخود کاتی بەکارهێنانی دەرمانەکانی غەڵەتە، ئەوە لە کەسێکە کە شەکرەی لەگەڵایە و شەکرەی دابەزێ. بەڵام هەندێک کەسی تر هەیە کە ئەسڵەن شەکرەشی نییە، نەخۆشی شەکرەی نییە، بەڵام زوو زوو شەکرەی دابەزێ، بەتایبەتی ئەو کەسانەی کە کێشیان زۆرە. کە قەڵەون ئەو حاڵەتە هۆرمۆنی ئەنسۆلین لە لەشا زۆر زۆر ئەبێ. ئەم هۆرمۆنی ئەنسۆلینە بێت هۆی دابەزینی شەکرە. هەندێ جاریش هەیە پەیوەندی بە گرێی سەر پەنکریاسەوە هەیە. حاڵەتێکمان هەیە پێی وترێ insulinoma. Insulinoma حاڵەتێکە کە گرێی سەر پەنکریاس دروست ئەبێت بۆی ئەوە کەسەکە شەکرەی زۆر دابەزێ. بۆیە لە کەسانی گەنج و لە کەسانی هەرزەکار بۆی تێکچوونی خواردنەوە شەکرەیان دابەزێ، بۆی تێکچوونی خەوەوە شەکرەیان دابەزێ یان خو شەکرەیان بەرزەبێتەوە، چونکە تێکچوونی خەو یەکێکە لە هۆکارەکانی تێکچوونی هۆرمۆناتی لەش. ئەو کەسانە لەوانەیە شەکرەکەیان دابەزێ، شەکرەکەیان بەرز بێتەوە، یان بۆ نمونە یانی کلتورێکی خراپ هەیە کە خەڵک بەیانیان هەڵەسێ لە خەو بۆ نانی بەیانی ناخوا. ئەچێ بۆ مەکتەب ئەچێ بۆ بۆ نمونە ئیش و کار نانی بەیانی ناخوا وای لەو فەترەیا شەکرەکەی زۆر دابەزێ لەو کاتەشە بۆ نمونە پەنا باتە بۆ ئەوەی خواردنێکی خراپ ئەخوا بۆ نمونە شیرینی ئەخوات یان بۆ نمونە بسکیت ئەخوا کێک ئەخوا ئەمە وای لێکا شەکرەکەی بەرز نزم ئەکا بۆیە هۆکارەکان زیاتر پەیوەندی بە شێوازی ژیانەوە هەیە. دابەزینی شەکر یان بەرزبوونەوەی شەکر تا چەند ئاساییە و ڕێژەکەی بێتە چەند مەترسیدارە و ڕێژەی چەند شەکر لەناو جەستەی منە ئاساییە لە کاتێکا کە پشکنین ئەکەم؟ ئەم پرسیارە زۆر ماقوڵە بۆی خەڵک لەوە تێبگا بزانێت چ کاتێک شەکرە بە نەخۆشی شەکرە حساب ئەکرێت. هەر کەسێک کە شەکرەی ڕۆژانەکەی بە بێ نارخواردن بە بێ نارخواردن لە 104 زیاتر بێت ئەوە کەواتە شەکرەکەی بەرزە یانی ئێمە ئەڵێین 104 بۆ 126 بە بێ نانخواردن بە سکی ناشتا بە حاڵەتی پێش شەکرە حساب ئەکرێت. دوو سەعات دوای نانخواردن لە بەینی 140 بۆ 200 بە حاڵەتی پێش شەکرە حساب ئەکرێت دوو سەعات دوای نانخواردن. کەواتە بەبێ نانخواردن 104 بۆ 126 ە، دوو سەعات دوای نانخواردن 140 بۆ 200 ە. ئەمە وەکو بەرزبوونەوەی شەکرە. وەکو دابەزینی شەکرە ئەگەر شەکرەکە لە 70 کەمتر بێ بە دابەزینی شەکرە حساب ئەکرێ لە 70 کەمتر بێ. بەڵام ئەگە بگاتە 50 و 40 ئەو کاتە نیشانەکانی زۆر زۆر ئەبێ هەندێک کەس هەیە تووشی گەشکە ئەبێ بۆ هۆی دابەزینی شەکرەوە. جا بۆ فەحسی سێ مانگی شەکرە ئێمە هەندێک جار هەیە پشت بە فەحسی شەکرەی ڕۆژانە نابەستین پشت بە فەحسی سێ مانگی شەکرە ئەبەستین. فەحسی سێ مانگی شەکرە لە 5.7 کەمتر بێ تەبیعیە ئەوە وەکو کەسێکی ئاساییە. لە 5.7 بۆ 6.5 پێوترە پێش شەکرە. لە 6.5 زیاتر بێ بە شەکرە حساب ئەکرێ. ئێمە بۆیە باسی پێش شەکرە ئەکەین. پێش شەکرە مەرحەلەیەکە کەسەکە پێش ئەوەی تووشی شەکرە بێت تووشی پێش شەکرە ئەبێت یانی کە پێی ئەڵێن بە زمانێکی ناوخۆیی پێی ئەڵێن لەسەر پەتەکەی ئەگەر پارێزی نەکەی تووشی شەکرە ئەبی خەڵک ئەبێت لەو مەرحەلەیە وریا بێت و پارێزی بکە بۆی تووش نەبێت بۆیە ئەبێ بزانێ ئەگەر سێما ئەگەر شەکرەی ڕۆژانەکەی شەکرەی ڕۆژانەکەی لە 140 زیاتر بێ ئەمە تەبیعی نییە ئەگەر سێ مانگ شەکرەکەی لە 5.7 زیاتر بێ یانی لە بەینی پێنج و نیو بۆ شەش و نیو بێ ئەمە تەبیعی نییە بێ پارێزی بکە بۆی تووش نەبێ. خۆ ئەگەر سێ مانگی شەکرەکەی بگاتە سەرو شەش و نیو ئەوە بە شەکرە حساب ئەکرێت. باشە دکتۆر خێراترین شت ئەو کەسەی کە شەکرە شەکرەی زۆر بەرز دەبێتەوە چیە وە ئەو کەسەی کە شەکرەی یەتە خوار چلەوە چیە؟ ئەو کەسانەی ئا چی بکا ئەو کەسانەی کە شەکرەیان لەگەڵایە کە شەکرەکەیان زۆر بەرز بێت و عادەتەن ئەگەر لە 300 زیاتر بێ حاڵەتێکی خەترە ئەگەر شەکرەکەی زۆر بەرز بێ لە 300 زیاتر بێ تەمەن ئەو کاتە ئەبێ لەوانەیە پێویست کا سەردانی خەستەخانە بکات، لەوانەیە پێویست کا مقەزی بۆ هەڵواسرێت، دەرزی ئەنسۆلینی بۆ بکرێت، هەنێ جار هەیە ڕێکخستنەوەی عیلاجەکانی وای لێیەت کە شەکرەکەی کۆنترۆڵ بێت. خۆ ئەگەر شەکرەکەی زۆر دابەزێت لە 70 کەمتر بێت، ئەمە حاڵەتێکی emergency، حاڵەتێکی کتوپڕ و تەوارییە. لەو حاڵەتە ئێمە ئامۆژگاری نەخۆشەکە ئەکەین کە شتێکی شیرینی بخوا، بۆ نمونە خورمایەک بخوا، شەربەتێک بخوات، هەنگوین بخوا، لەو کاتەیا تۆزێ شەکرەکەی بەرز ئەبێتەوە. خۆ ئەگەر کەسەکە نیشانەکانی زۆر زۆر بێ، ئەگەر شەکرەکەی زۆر دابەزێ و بە خواردنی ماڵەوەش تەبیعی نەبێتەوە، ئەبێ سەردانی خەستخانە بکا، لەوانەیە پێویست کا لە خەستخانە مغەزی تایبەتی شەکری بۆ هەڵواسرێت یاخود دەرزی تایبەتی بۆ بکرێ بۆی شەکرەکەی بەرز واتە بێتەوە. بەرزبوونەوە چەند ترسناکە، نزمبوونەوەش ئەوەنە ترسناکە. زۆربەی کات دابەزینی شەکرە لە بەرزبوونەوەی خەتەرترە، چونکە ئەبێتە هۆی مردنی کەسەکە، لەپڕ حاڵەتەکە وای لێیە کە تووشی گێشکە ئەبێ، بۆیە ئەبێت دابەزینی شەکرە زوو چارەسەر بکرێت بۆی مەترسی لەسەر نەخۆشەکە دروست نەبێت. زۆر باشە بۆ ئەو کەسانەی کە لە خێزانەکانیانا نەخۆشی شەکرە هەیە جا دایکێتی باوکێتی یاخود نەنک باپیر لە خێزانەکەیانا هەیە ئەبێ ئەم کەسانە زیاتر ئاگادار بن لەوەی کە ئەگەری هەیە کە تووشی نەخۆشی شەکرە بن 100% یاخود ئەگەری هەیە لەوەی کە تووش نەبن و ئەبێت زیاتر ئاگاداری خۆیان بن. ئێمە لەو توێژینەوەیش کە باسمان کرد لەو event ەش باسی ئەکەین یەکێک لە هۆکارە گرینگەکانی دروستبوونی شەکرە بریتیە لە پێشینەی خێزانی یانی کەسێک ئەگەر بۆ نە خوشکێکی یان برایەکی ئێمە ئەڵێین خزمی پلە یەک پلە یەک یانی خوشک و برا و دایک و باوک ئەگرێتەوە بۆ ماوەیی. بۆ ماوەیی ئەگەر کەسێک لە خێزانەکەیا شەکرەی لەگەڵا بێ ئەمیش زۆر موعەڕەزە تووشی شەکرە بێ بۆیە تکایە ئەو کەسانەی کە بە عایلی شەکرەیان لەگەڵایە ئامۆژگاریان ئەکەین پارێزی بکەن یەکەم خۆیان بەدوور بگرن لە خواردنی شیرینی دروستکراو پاقلاوە بیپسی و بابەتەکانی خۆیان بەدوور بگرن لە خواردنی زۆری نان خواردنی زۆری برنج هەروەها زۆر ئامۆژگاریان ئەکەین گە گرنگی بدە بە خواردنی سەوزەوات زەڵاتە میوەکان هەروەها ئەوەی کە زۆر گرنگە بۆ ئەو کەسانە وەرزش بکەن تکایە پێویستە کە ڕیازە بکەن وەرزش بکەن. ئەم وەرزشکردنە ڕێگان ڕێگە ئەگرێ لەوەی کەسەکە تووشی شەکرە بێ. ئێستا من نەخۆشی وامان هەیە 10 ساڵە حاڵەتی پێش شەکرەی هەیە بەڵام تا ئێستا الحمدللە تووشی شەکرە نەبووە. کەواتە ئەتوانی ڕێگە لەوە بگری پێش شەکرە بێتە هۆی شەکرە. ئەتوانی ڕێگە لەوە بگری کەسێک پێش شەکرەی لەگەڵایە پێویستی بە عیلاج بێت. کەواتە ئەم حاڵەتانە ئەتوانی کەسەکە ڕێگە لە بگری کە لە مستەقبەل تووشی شەکرە نەبێت و بۆی پێویستی بە دەرمان نەبێت. باشە دکتۆر هەندێک خواردن باس ئەکرێت کە خراپە بۆ شەکرە. بەڵێ. هەر بەڕاستی ئەمەوێ بزانم ئەم خواردنانە خراپن بۆ شەکرە؟ خورما. بەڵێ خورما بڕێکی شەکری تیایە بەڵام من هەموو کاتێک ئەڵێم خورما لە شەکری سپی باشترە بۆ؟ ئەگەر بۆ نمونە 100 غرام خورما بێنی لە 100 غرام شەکری سپی زۆر باشترە بۆ؟ لەبەری خورما یەکەم شەکرەکەی تەبیعیە شەکری دروستکراو نیە دووەمیشان خورما ڕیشاڵی تیایە ئەو ڕیشاڵەی کە تیایەتی یارمەتی دابەزینی شەکرە ئەدا ئێمە ئامۆژگاری و کەسانەکەین کە شەکرەیان لەگەڵە لە ڕۆژێکە لە سێ دەنک خورما زیاتر نەخۆن. نەیخۆن. نەیخۆن لە سێ دەنک. شوتی ئەو میوە یەکێکە لەو میوانەی کە بۆ شەکرە خراپە ئێمە هەنێ میوەمان هەیە کە بۆ شەکرە خراپە میوە هاوینیەکان زیاتر بۆ شەکرە خراپە شوتی و کاڵەک و هەنجیر و ترێ لە میوە زستانیەکانە پرتەقاڵ و مۆز ئەمانە میوە خراپەکانن بۆ شەکرە میوەکانی تر باقی میوەکانی تر وەکو سێو هەرمێ قۆخ گێلاس شلک هەڵوژە هەنار کە پێش بەرنامەکە جەنابت پرسیاری هەنارت کرد، هەنار یەکێکە لە میوە باشەکان، بە خەڵک بە غەڵەت تێگەشتوە کە بە حساب هەنار شەکرە زۆر بەرز ئەکاتەوە. ڕێژەی شەکری ناو هەنار زۆر زۆر بەرز نییە بە بەراورد بە میوەکانی تر، بۆیە ئەگەر کەسێک بڕێکی کەم هەنار بخوا شەکرە بەرز ناکاتەوە، بە تایبەتی هەناری ترش یاخود هەناری مێوژ. ئینجا ئێمە هەموو کاتێک ئەڵێین خواردنی میوە باشترە لە خواردنی شەربەتی میوە لەبەرئەوەی میوەکە ڕیشاڵی تیایە ئەو ڕیشاڵ و سلیلۆزەی ناوی یارمەتیدا شەکرەکەی دابەزێ بەڵام شەربەتەکە ڕیشاڵەکەی تیا نەماوە تەنها شەکرە خەستەکەیە شەکرەکەی بەرز ئەکاتەوە. باشە بۆ کاڵەکیش هەمان شت وەکو شوتی وایە؟ بەڵێ کاڵەک و شوتی و هەنجیر و ترێ لە میوە خراپەکانن شەکرە بەرز ئەکەنەوە. گرفتیان هەیە. باشە خواردنێکی ترمان هەیە کە ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە ئەڵێ لێی دوورکەوەرەوە برنج. بەڵێ برنج لەبەرئەوەی glycemic index ەکەی بەرزە یانی شەکری ناو برنج بەرزە کاربۆهیدرات زۆر بەرز ئەکاتەوە بەس ئێمەش ینی ئەبێ واقعی بین خەڵکی ئێمە حەزی لە برنجە ئەبێ بەرنامەیەکی بۆ دانێ کە لەگەڵ شەکرەکەیا بەرنامەکە چۆنە؟ بەرنامەکە بەو شێوازەیە کە برنج بە پڵاو لێندرێ باشترە لە بێنی chance ەکەی کەم ببێتەوە ئێمە ئەڵێن هەفتەی سێ ڕۆژ زیاتر برنج نەخۆن ئەو ڕۆژەی کە برنج ئەخۆن یەک کەوجیریان کە تێکرد تێی نەکەنەوە هەروا نابێت نانی پێوە بخۆن نان و برنج بەیەکەوە شەکرە بەرز ئەکاتەوە بەعام برنجی قاوەیی کە پێی وترێ brown rice لە برنجی سپی باشترە. نانی سپی؟ نانی سپی خراپە نانی سپی شەکرە زۆر بەرز ئەکاتەوە لەبەری نیشاستەیەک لەبەر چی لەبەری عادەتەن نانی ئاردی بۆر باشترە لەبەری ئاردی بۆر کەپەکی تیایە ڕیشاڵی تیایە بەڵام ئاردی سپی کە ئاردی سفرە شەکرە زۆر بەرز ئەکاتەوە بۆیە ئەو کەسانەی کە شەکرەیان لەگەڵایە وا باشە زیاتر نانی تیری بخۆن زۆر باش. یاخود نانی هەورامی بخۆن سەمون و کولێرە و نانی بازاری شەکرە بەرز ئەکاتەوە. هەنگوین. هەنگوین ئەگەر هەنگوینێکی ئەسڵ بێت باشترە بەڵام هەنگوین بە عام شەکری تیایە بۆیە ئەو کەسانەی کە شەکرەیان لەگەڵ ئەگەر بڕێکی کەم بخۆن بە بڕێکی کەم شەکرەکەیان زۆر بەرز ناکاتەوە بەڵام ئەگەر زۆر زیادەڕەوی تیا بکەن بە تەئکید شەکرەکەیان بەرز ئەکاتەوە. زۆر باشە ئاماژەت بۆ کرد لەوەی کە ئێستا ئامارەکانی توشبوون بە نەخۆشی شەکرە لە بەرزبوونەوەدایە هۆکارەکەی بۆ ئەوە ئەگەڕێتەوە بۆ ئەم ژیانە ناتەندروستەی خۆمان کە ئێستا تیایا ئەژین بۆ ئەو خواردنانەیە کە زۆربەمان لەوانەیە بۆی جەنجاڵی ژیان و ڕۆژانە خواردنە خێراکان fast food بخۆین ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە ڕێژەی نەخۆشی شەکرە بەرز ببێتەوە یاخود سیستمێکی خۆراکی تەندروستیمان نییە بە گشتی. بەعام یەکەم یە لەبەرێ جوڵەمان کەم بۆتەوە گەنا جاران خوارد خەڵکی جاران خواردنی زیاتر ئەخوارد بەڵام چونکە جوڵەی زۆر بوو کەمتر توشی شەکرە بوو کەواتە یەکەم هۆکار بریتیە لە نەجوڵانەوە دووەمینان وەکو جەنابت باست کرد خواردنی خراپ بەتایبەتی خواردنە خێراکان fast food شیرین دروستکراو بابەتەکانی سێیەمینان بیرمان نەچێت شێوازی ژیان کە بریتیە لە تێکچوونی خەو یاخود سترێس، دڵەڕاوکێ یەکێکە لە هۆکارەکانی بەرزبوونی شەکرە، بۆیە زۆر کەس هەیە ئەزانێت کە شەکرەی ڕۆژانەکەی بە عام باشە بەس سەیرەکا ڕۆژێک سترێس و دڵەڕاوکێ و قەلەقیە سەیرەکا شەکرەکەی بەرزەبێتەوە ئەویش پەیوەندی بە هۆرمۆنی کۆرتیزۆڵەوە هەیە کە هۆرمۆنێکە دژی هۆرمۆنی ئەنسۆلین ئیشەکە ئەو هۆرمۆنە کە لە خوێنا بەرز بێتەوە شەکرەکەی بەرزەبێتەوە. بۆ ئەو مناڵانەی کە هەر لەگەڵ لەدایکبوونیانا نەخۆشی شەکرەیان هەیە چۆن مامەڵەیان لەگەڵا ئەکرێت؟ ئەو کەسانە ئەو مناڵانە زیاتر تووشی شەکرەی جۆری یەک ئەبن. بۆیە پێویستەکات دەرزی ئەنسۆلین بەکاربێنن بەڵام ئێستا لە عالەما توێژینەوە لەسەر نوعە دەرزیەک ئەکرێ کە هەفتەی یەک جار بەکارێ ئێستا ئەو دەرزیانەی کە ئێمە هەمانە زۆربەی ئەبێ ڕۆژی دوو جار سێ جار بەکاربێ بەڵام هەنێ چارەسەری تازە لە عالەما دۆزراوەتەوە کە هەفتەی یەک جار نەخۆشەکە بەکارێنیت و شەکرەکەی کۆنترۆڵ ئەبێت. باشە خواردنەوە گازیەکان هەموومان زیانەکانی ئەزانین و ئەزانین کە خراپە بەڵێ. بەڵام خواردنەوەیک ترمان هەیە خواردنەوەی diet. Diet. ئەمە کێشەی هەیە گرفتی هەیە؟ بەڵێ diet لەبەر ئەوەی کە شەکری تیا نیە بەڵام دەرمانێکی تیا پێترە ئەسپارتەم ئەم ئەسپارتەمەی کە تیایەتی دۆزراوەتەوە بۆ شێرپەنجە خراپە بۆیە ئێمە ئامۆژگاری ئەو کەسانە ئەکەین نە بیپسی بخۆن نە بیپسی diet یش بخۆن. کەواتە هەردووکی هەردووکی وەکو یەک خراپە. زیانی هەیە. بەڵێ بەداخەوە. باشە چ کاتێک کاتی ئاڵتونیە بۆ پێوانەکردنی شەکرە؟ بەڵێ ئێمە دوو کاتی باشمان هەیە بۆ پێوانەکردنی شەکرە یەکەمیان بەیانیان پێش نان خواردن بە سکی ناشتا. پێش ئەوەی نان بخوا فەحسی شەکرە بکا وا باشە ئەو کەسانەی کە شەکرەیان لەگەڵایە ئەو کەسانەی کە شەکرەیان لەگەڵایە شەکری پێش نان خواردنی بەیانیان لە 120 زیاتر نەبێ. دوو سەعات دوای نان خواردن دوو سەعات دوای ژەمی سەرەکی ئەبێ فەحسی شەکرە بکەن دوو سەعات دوای نان خواردنەکان وا باشە ئەو کەسانە شەکرەکەیان لە 180 زیاتر نەبێ. زۆر باشە ئاماژەت بۆ کرد لەوەی کە سترێس خۆی هۆکارێکە بۆ نەخۆشی شەکرە ئەو کەسانەی کە زۆر زۆر قەلەقن هەمیشە خەریکی پێوانەکردنی ڕێژەی شەکریانن ئەمە تا چەند واکە ئەگەر خۆشی نەخۆشی شەکرەی نەبێت یەک جار دوو جار کردبێتی شەکرەکەی بەرز بووبێت هۆکار بێ بۆی کە تووشی نەخۆشی شەکرە ببێت. بەڵێ ئەو کەسانە وا باشە دوور بکەونەوە لە سترێس و دڵەڕاوکێ ئەویش بە چەندین هۆکار لەوانەیە ئێستا دەرفەتی ئەوە نەبێ باسی ئەوە بکەین بەڵام بە تەئکید زۆر فەحس کردنی شەکرە خۆی لە خۆیا بێتە هۆی بەرزبوونەوەی شەکرە بۆیە ئێستا جیهازێک هەیە پێی وترێت جیهازی CGM Continuous Glucose Monitoring ئەوەی نەخۆشەکە پێویست ناکە خۆی بەردەوام بە پەنجە فەحسی شەکرە بکا جیهازێکە وەکو مۆبایلێکە لە ناو سکی دائەندرێت بەردەوام نیو سەعات جارێک ئەم جیهازە automatically فەحسی شەکرە بۆ نەخۆشەکە ئەکات بە تایبەتی بۆ کەسانی جۆری یەکیان لەگەڵایە بۆنە مناڵێکە شەکرەی هەیە ناتوانێت خۆی فەحسی بۆ خۆی بکا جیهازەکەی بۆ ئەبەستن هەموو نیو سەعات جارێ فەحسی بۆ کات تەنانەت ئەتوانی ئازێک بنێرێ بۆ دایکی یان بۆ باوکی ئەگەر مناڵەکە لە مەکتەبیش بێت لە ماڵەوە دایکی ئەزانێ شەکرەکەی دابەزیوە تەلەفۆنێ بۆ مامۆستاکە ئەکا ئەڵێ شەکرەکەی دابەزیوە تکایە خواردنێکی بەنێ. بۆ کەسێکی ئاسایی پێویستە پشکنینی شەکرە بکات سێ مانگ جارێ یا شەش مانگ جارێک؟ کەسێک ئەگەر پێشینەی خێزانی لەگەڵا بێ یاخود قەڵەو بێت یاخود چەوری سەر جگەری هەبێت یاخود زەختی لەگەڵا بێ یاخود نەخۆشی درێژخایەنی لەگەڵا بێ پێویستە کە شەش مانگ جارێک فەحسی شەکرە، سێ مانگی شەکرە، فەحسی چەوریەکان بکات نەوەکو توش بێت و بەخۆی نەزانیبێ. باشە لەبری شەکر بۆ کردنە بەتایبەتی بۆ ناوچە شتێکی تر هەیە وەکو حەبێکە ئەکرێتە ناوچاوە ئەمە زیانی هەیە بۆ کەسانی کە زیانی نییە خەڵک زۆر پرسیاری ئەوە ئەکا ئەمە حەبی ناوچایە ئەگەر نەوعیتەکەی باش بێ تازەترین توێژینەوەی FDA کە ڕێکخراوی تەندروستی خۆراکی ئەمریکیە ئەڵێ ئەم حەبانە ئەگە بڕێکی کەم بەکار بێ یەک حەب بکرێتە ناو پیاڵەیەک چاوە یا خود دوو حەب بکرێتە کوپێک چاوە شەکرە بەرز نەکاتەوە بەڵام هەموو کاتێک چا بە تاڵی بخورێ باشترە من خۆم شەخسی خۆم چا بە تاڵی ئەخۆمەوە شەکری تیا ناکەم بۆیە هەتا بکرێ و کەسانێک کە شەکرەیان لەگەڵە ئەم حەبانە بەکار نێنن ئەگە بڕێکیش کە بەکار بێنن نە بۆ چاویان خراپە نە بۆ گورچیلە خراپە نە بۆ دڵ خراپە. ئەی هەی خورما خوا بە چاوە. ئەویش ئەگەر بڕێکی کەم بخوات وەکو باسمان کرد خۆی خورماکەی خۆی بژمێرێت لە ڕۆژێکا سێ دەنک خورما زیاتر نەخورێت بە تایبەتی خورمای وشک ئەو خورمای کە قەسپە شیلەی زۆر پێوە نییە لەوە زۆر زۆر باشترە کە شەکر بکرێتە چاو. زۆر باشە جیاوازی هەیە لەوەی کە بڵێن لە ڕەگەزەکانا جیاوازی هەبێت ژنان زیاتر تووشی نەخۆشی شەکرە ئەبن یاخود پیاوان؟ وەکو شەکرەی جۆری دوو نەخێر جیاوازی نیە بەڵام ئافرەتان کە لە کاتی سکپڕیا زیاتر لەوانەیە موعەڕەز بن تووشی شەکرەی سکپڕی بن کە ئەمان شەکرەیەکی جیاوازە ئەگەر نا وەکو عام بە عام نەخێر جیاوازی نیە لە بەینی ژن و پیاوە. دەست خۆش بێت دکتۆر زیاتر لە کاتت ناگرین بەڵام یەک پرسیار بۆ کۆتایی چارەسەرێک دۆزراوەتەوە بۆ نەخۆشی شەکرە ماوەیەک بەر لە ئێستا باس لە شەمشەمەکوێرە کرا بۆی کە وەکو چارەسەرێک بەکار بهێنرێت ئایا بەڕاستی دۆزراوەتەوە چارەسەرەکە؟ ئێستا لە عالەما ئیش لەسەر خەلایای جەزعی ئەکرێ یانی خانە بنەڕەتیەکان کە بۆ کۆنترۆڵ کردن و بنەبڕکردنی شەکرە بەکارێ پێوترێ بنەبڕکردنی شەکرە کە سوود لە شەمشەمەکوێرە ئەبینرێ سوود لە بەراز ئەبینرێ ئەمانە پێیان وترێ خەلایای جەزعی کە لە هێشتا لە توێژینەوەیە بەشکم لەوانەیە بە یەک دوو ساڵی تر بگاتە ئێرەش. هیوادارین. دەستت خۆش بێت دکتۆر. زۆر سوپاس، سوپاس بۆ زانیاریەکانی وای تەندروستیەکی باش بۆ هەمووان ئەخوازین. زۆر سوپاس.